باس لە شێوازی دروستی وانەوتنەوەی مامۆستا ئەکەین لە پۆلا چۆن مامۆستا بتوانێت ئەو ڕێگایانە ئەو ڕێگا گونجاوانە بدۆزێتەوە کە وانەوتنەوەکەی کاریگەری هەبێت لە پێگەیاندن و تێگەیاندنی خوێندکارەکانی ناو پۆلەکەیە بەگشتی باس لە ڕێگاکانی وانەوتنەوە بە شێوەیەکی دروست دەکەین وەک ئەزانین کە کەمتر لە هەفتەیەکمان ماوە و لە کردنەوەی ناوەندەکانی خوێندن نزیک بووینەتەوە ئەم تەوەرەمان بە گونجاو زانیوە میوانداری زۆر بەڕێز مامۆستا شڤان ئەحمەد هەم مامۆستا و ڕاهێنەری پەرەپێدانی توانای مامۆستایانمان کردووە مامۆستا سڵاوت لێ بێم کاتت سڵاو لە ئێوەی بەڕێزم کاتی ئێوەش باش. مامۆستا بە گشتی شێوازی دروستی وانەوتنەوەی مامۆستایەک لە پۆلا ئەبێ چۆن بێت؟ ڕاستە. بەناوی خودای بەخشندە و میهرەبان زۆر زۆر سوپاستان ئەکەم بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە و ئەم تەوەرە گرنگە بۆ چینێکی گرنگی کۆمەڵگا کە مامۆستایانە. سەرەتا پێم خۆشە پێش ئەوەی باسی ڕێگاکانی وانەوتنەوە بکەم باسی گرنگی ڕۆڵی مامۆستا بکەم چونکە کە مامۆستا زانی چ ڕۆڵێکی هەیە لە ناو کۆمەڵگایە ئەو کاتە زیاتر برەو بە تواناکانی خۆی ئەدا. دیارە لە هەموو وڵاتانی جیهانا یەکێک لەو چین و توێژانەی کە گرنگی پێ ئەدرێ مامۆستایانە. بۆ؟ چونکە ئەو هێزە مرۆیی کە لە ناو کۆمەڵگایا هەیە لە ژێر دەستی مامۆسایا پێ ئەگا. کەواتە گرنگە مامۆستا برەو بە تواناکانی خۆی بدا بۆ ئەوەی ئەو جیلەی کە لە ژێر دەستی پێ ئەگا خزمەت بە کۆمەڵگا بکا و تاکێک دروست کا کە نەتەوە و نیشتیمانەکەی ئیسفادەی لێ بکا. بۆیە لە هەموو جیهانا ئەبینی دۆخی ئابووری مامۆستا لایەنی کۆمەڵایەتی مامۆستا، بژێوی ژیانی، هەموو شتێکی گرنگی پێ ئەدرێ لە سەروو هەموو چینەکانی دیکەوە سەیری ئەکرێ و حسابی بۆ ئەکرێ بۆ لە پێناو داهاتووی وڵاتەکەیە. کەواتە بۆ ئەوەی وەکو مامۆستایەک ڕەنگە ئێستا و بیسەرانە و بینەرانەی کە گوێیان لێمانە مامۆستا بن گرنگە برەو بە تواناکانی خۆیان بدەن چونکە ئەگەر زانیاریەکانیان نوێ نەکەنەوە، ئەگەر تواناکانی خۆیان بەرەو پێش نەبەن ناتوانن لە پۆلدا سەرکەوتوو بن، چونکە هەموومان ئەزانین تەکنەلۆژیا و زانست و زانیاری و پێشکەوتنی وڵاتان بەردەوام لە لوتکەیایە، بۆ ئەوەی ئێمە دوانەکەوین ئەبێ ئێمەش هاوشان و هاوتەریب لەگەڵ ئەم زانست و ئەم ڕێگا نوێیانەیا بڕۆین. باشە ئەبێت ئەو توانانەی کە بەڕێزت باسی ئەکەی لە خۆیا پەرەی پێ بە تەنیا update بوونی زانیاریەکانی بێت یان توانای تریش؟ ڕاستە زانیاریەکان بەشێکن لە کەسایەتی مامۆستا بۆ ئەوەی سەرکەوتوو بێ ئەگینا ئێمە لێهاتوویەکانمانە لێهاتوویەکانی مامۆستا مامۆستا چۆن وانە ئەڵێتەوە چۆن مامەڵە لەگەڵ خوێندکارەکانیا ئەکا چۆن پلان دائەنێ چۆن بە باشترین شێوە ئەدای خۆی ئەکا لە ناو پۆلا ئەمانە هەمووی پەیوەندی بە کەسایەتی مامۆساوە هەیە و نابێت لە هیچ کام لەو لایەنانەوە لەو لێهاتوویانەوە کەمتەرخەم بێ لە پێناو چییە لە پێناو سەرکەوتنی ئیشەکە چونکە پیشەی مامۆستایی بەڕاستی پیشەیەکی هەستیارە و کاریگەرە بۆیە هەر کەمتەرخەمیەک لە هەر لایەنێکەوە کاریگەری لەسەر ئاستی مامۆستاکە بێ و کاریگەری لەسەر ئاستی تاکە بێ. بەڵێ مامۆستا هەر سەبارەت بە مامۆستا و شێوازی وانەوتنەوەی کاریگەر لە ناو پۆلا بەڕێزتان کتێبێکتان هەیە بە ناوی مامۆستای کاریگەر ئەگەر باسی کتێبەکەمان بۆ بکەی و ناوەڕۆکی کتێبەکە و گرنگی ئەم کتێبە بۆ مامۆستایان چییە؟ ڕاستە ئەم کتێبە بەرهەمی ساڵی 2023 کە بۆ پێشانگای نێودەوڵەتی کتێب لە هەولێر ئامادەمان کردبوو مانگی سێ سوپاس بۆ خوا یەکێکە لە کتێبە پڕفرۆشەکانی دەزگاکە کە ئەتوانین بڵێن لە ناو پشووی هاوینا بەردەستی مامۆسایان کەوتووە چاوەڕێ ئەکەین ئینشاڵا لە کاتی کرانەوەی دەوامە زیاتر مامۆسایان پێشوازی لێ بکەن گرنگی ئەم کتێبە لەوەدایە هەر شتێک کە پێویست بووبێ بۆ مامۆستایان بۆ سەرکەوتنیان لە پرۆسەی وانەوتنەوەیە ئێمە هەوڵمانداوە ئاماژەیەکی پێ بدەین و جێی بکەینەوە لە ناو کتێبەکەیە و کتێبێکیشە بەڕاستی کتێبێکی کرداریە واتە ناچێتەوە چوارچێوە بۆ نە مامۆسایەک بیخوێنێتەوە بڵێ وڵی ئەم شتانە ئەم ڕێگایان ئەم شێوازانە کە مامۆسایە باسی کردووە شتێکی نمونەین قسەی ناو کتێب ئەها بە شتێکی نمونەیی سەیری بکە ئەتوانێ ئەم مامۆسای ڕاستەوخۆ لە پۆلا بابەتەکانی ناوی تەطبیق کا جێبەجێ پێمان ئەڵێی ئەو بابەتە کرداریانەی کە بە پێی سیستێمی خۆشمان و ئیمکانیەتی خۆمان ئەکرێ سوودی لێ ببینێت مامۆستای چێر لەم کتێبە باس کرد وەڵای وەک ئاماژەم پێدا یەکێک لەو تایبەتمەندیانەی هەیەتی ئەوەیە کە گونجانومانە لەگەڵ ژینگەی ئێرە قوتابخانەی ئێرە پۆلی ئێرە بارودۆخی مامۆسایان گونجاندومانە بابەتەکانی ناویشی بۆ نمونە ڕێگاکانی وانە وتنەوەیە بەڕێوەبردنی پۆلە کە بابەتێکی زۆر حەساس و گرنگە بۆ مامۆسایان، پلاندانانە، ئاستەنگەکانی فێربوونە، هەتا بابەتی تیایە ئەتوانن دایکان و باوکان ئیسفادەی لێ بکەن بە خوێندنەوەی چۆن مناڵەکەیان سەعی بکات، چۆن بە باشترین شێوە فێر ببێت. باسی بەڕێوەبردنی پۆل زۆر بەڕێزت وا دیارە بەلاتەوە بابەتێکی گرنگە. چۆن مامۆستایەک پۆلێک بەڕێوە بەرێت هەم تامەزرۆیی لە خوێندکار دروست بکا، هەم کەشێکی وشک نەبێت، هەم ئەوەی کە مامۆستا زۆر زۆر لێی ئەترسێ هەنێک جار کونترۆڵی پۆل لە دەستی دەربچێ ئەوەش نەبێت. ڕاستە. تەبعەن بەڕێوەبردنی پۆل یەکێکە لەو بابەتانەی کە زۆربەی مامۆستاکانمان گرفتی تیایە. بۆ ئەوەش باسی هۆکارەکانی سەرکەوتنی مامۆستا بکەم لە بەڕێوەبردنی پۆلە ئەبێ بگەڕێمەوە بۆ پێناسەی بەڕێوەبردنی پۆل. چونکە مامۆستای وا هەیە ڕەنگە پێی وابێ بەڕێوەبردنی پۆل بریتییە لەوەی کە پۆلەکەی کپ و بێدەنگ بێ. هیچ جوڵەیەکی تێدا نەبێ یعنی ئەمە بیرکردنەوەیەکی باوە لە مێشکی مامۆساکانمانە هەیە بەڵام ئەمە خراپترین جۆری پێناسەکردنی دروستەکەی چۆنە؟ با پێناسەکەی بکەم جاچینە سەر شێوازە دروستەکە بەڕێوەبردننی پۆل بە هەموو کار و چالاکی و هەڵسوکەوت و جموجۆڵ و بڕیارانە ئەوترێ کە مامۆسا لە پۆلە ئەنجامی ئەدا بۆچی بۆ ڕەخساندنی ژینگەیەکی ئەرێنی لەبار ئەمە وەکو پێناسە. وەکو ئەوەی ئێمە چی بکەین بۆ ئەوەی بەڕێوەبردنێکی سەرکەوتومان هەبێت چەند خاڵێکمان هەیە. بۆ نمونە ئەم مامۆستایە ئەبێ خاوەن کەسایەتیەکی بەهێز بێ. بەڵێ. کەسایەتیەکی لاواز نەبێ. هەم لە ناو قوتابخانەیە هەم لە ناو کۆمەڵگاشا. کەسایەتیەک بێ کە خەڵکی سەیریان کرد بە چاوی ڕێزەوە سەیری بکەن. بۆی ڕەنگدانەوەی هەبێ لە منداڵەکانا. چونکە تێڕوانینی دایک و باوکەکە بۆ کەسایەتی مامۆستا دواجار ڕەنگدانەوەی لەسەر منداڵەکەش هەبێ. و بیرکردنەوەی منداڵەکە لە ناو پۆلە کاریگەری لەسەر بەڕێوەبردنی پۆلە ینی ئەگە بابەتەکە ئەوەندە وردە گەر مامۆستا حسابێکی تایبەتی بۆ نەکە ناتوانێت بەڕێوبردنی پۆلیەکی سەرکەوتوی هەبێ بۆ نمونە دایک و باوکێک لە ماڵەوە سێ منداڵیان هەیە دوو منداڵیانە سێرەکی زۆر بە زەحمەت بەڕێوەی ئەبن ئەی مامۆستایە کە کەمترین خوێندکار کە هەیبێ ڕەنگە 25 خوێندکار بێ تر لە منداڵەوە بیگرە هەتاوەکو گەنجێک ینی ئەم مامۆسایە ئەبێ ئیدارەی ئەم وەزع بکە بەڕێوبردنی ئەم پۆلە فێریان بکا، لەگەڵ خواستەکانیان خۆی بگونجێنێ. کەواتە کەسایەتییەکی بەهێز پێم وایە گرنتی ئەوەکە کە مامۆستا سەرکەوتوو بێ و زائیدەن بوونی پەیوەندییەکی ئەرێنی باش لەگەڵ خوێندکارەکانیا. من هەنێ جار لە خولەکانمانا کە بۆ مامۆستایان یەکەینەوە بە پەیوەندی نێوان مامۆستا و خوێندکار ئەڵێم قۆرەکەی عەلادین چۆن قۆرەکە عەلادین لە بەردەستا بێ هەر خەونێکت هەبێ بۆت بەدیهێنێ مامۆستاش ئەگەر پەیوەندییەکی باشی لەگەڵ خوێندکارەکانیا هەبێ بە هەمان شێوەی هەم بە هەموو خواستەکانی ئەگا ئامانجەکانی بەدیهێنێ ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم، ئەبێ خوێندکارەکانی خۆش بوێ و پیشەکەی خۆش بوێ. ئەگەر ئەم دوو خۆشەویستییە نەبێ بڕوا بکە مامۆستا سەرکەوتوو نابێ. و خوێندکارەکان ئامادەن هەموو شتێک بکەن بۆ ئەو مامۆستایەی کە خۆشیان ئەوێ. و ئامادەن فێر بن، ئامادەن واجبەکان جێبەجێ بکەن بۆ مامۆستایەک کە خۆشیان ئەوێ. زۆر جار خوێندکار هەیە بە هەموو ستافی قوتابخانە ئیدارە نادرێ، بەڵام مامۆستایەک ئەتوانێ بە ویستی خۆی ئەم منداڵە ئاڕاستە بکا بۆ چونکە خۆشی ئەوێت. کەواتە خاڵی سێیەم لە سەرکەوتنی مامۆستا لە بەڕێوەبردنی پۆلا بریتیە لە خۆشەویستی، چوارەم بریتیە لە پلاندانان. مامۆستا ئەبێ پلانی هەبێ بۆ بەڕێوەبردنی ئەو پۆلە. چل خولەک تۆ سەرپەرشتی ئەو منداڵ و هەرزەکارانە بکەی کەم نییە. ئەگەر بەبێ پلان بڕۆیتە ژوورەوە بێگومان بەڕێوەبردنی پۆلەکە لەدەست ئەدەی. پلان دانانیش بابەتەکان ئەوەندە یانی حەساس و پەیوەندیان بەیەکەوە لە بەڕێوەبردنی پۆلە چیتە ناو پلاندانەوە پلاندانان چییە؟ وەلحاڵ بابەتەکە پێم خۆش نییە لە باسی پلاندانان حەزەکەم لە پرسیارێکی فەرموو قسە لەسەر ئەتوانی بکەم. باسی کەیت چونکە یەکێکە لە بابەتەکانی کتێبەکە. زۆر باشە پلان دانان ئەوەیە کە من چۆن بە باشترین شێوە ئیشەکەی خۆم بەڕێوە بەرم. بەڵێ. یانی تۆ بیهێنە پێش چاوی خۆت ئێستا هەموو کارمەندە بەڕێزانەی لەم دەزگایە ئیشەکەن ئەگەر بەبێ پلان ئیش بکەن بێگومان ئاستی کوالێتی کەناڵەکە و بەرنامەکانی دابەز ئەگەر پلان نەبێ ئەگەر وردەکاری نەبێ بۆ مامۆستاش بە هەمان شێوەیە یانی کام لە ئێمە ئامادەیە بۆ نمونە خانوویەک دروست کا بەبێ خەریتەیەک ئەو خەریتەیە پلانی دروستکردنی ئەو خانووەیە ئەی چ جای بۆ تاک ئێمە ئامادە نین خانوویەک بەبێ پلان دروستکەین بەڵام ئاماد مامۆسایەک ئامادەیە ئەو هەموو منداڵە لەبەر دەستێتی بەبێ پلان ئاڕاستەیان بکە مەترسێکی گەورەیە بەڕاستی کەواتە ئەبێ مامۆستا پلانێکی گونجاوی هەبێ بۆی لە بەڕێوبردنی پۆلا سەرکەوتوو بێ. بەڵێ مامۆستا پۆلێک سی خوێندکاری تیایە بە نموونە وەریگرین و بیرکردنەوە، تێگەیشتن و هەڵسوکەوت و جووڵەی هەر خوێندکارێک لەگەڵ خوێندکارێکی ترا جیاوازی هەیە لە ڕووی زیرەکییەوە لە هەموو ڕوویەکەوە. ئەم مامۆستایە چۆن ئەم هاوسەنگییە ڕابگرێ کۆنترۆڵی پۆلەکە بکات؟ ئەم بەڕێوەبردنە، تەبعەن من ئیشکالێکیشم لەگەڵ کۆنترۆڵکردنی پۆلا هەیە، چونکە دوو چەمکی زۆر زۆر جیاوازن، بەڕێوەبردنی پۆل زۆر زۆر جیاوازە لە کۆنترۆڵکردنی پۆل. بەڵام با بڵێین ئێمە قسە لەسەر بەڕێوەبردنەکە ئەکەین. عەفو وەڵای پرسیارەکەتم بیر چووە. هاوسەنگی لە نێوان دوو خوێندکاری جیاواز لە هەموو ڕوویەکەوە. زۆر باش یەکەم شت مامۆستا ئەبێ خوێندکارەکانی بناسێ حەزیان چییە لە چ ژینگەیەکەوە هاتوون باری کۆمەڵایەتی خێزانەکان چۆنە باشە ئەم ناسینە هاوکاری مامۆساکە کە چۆن مامەڵە بکە خوێندکارێکمان هەیە تووڕێ خوێندکارێکمان هەیە خاوەن پێداویستی تایبەتە خوێندکارێکمان هەیە ڕەنگە ئاستەنگێکی دەروونی هەبێ خوێندکارێکمان هەیە درەنگ فێرەبێ. کە مامۆستا ناسیان خوێندکارەکانی ناسی ئەو کاتە ئەزانێت چۆن مامەڵە لەگەڵ هەر یەک لەمانەیا بکا. بەڵام ئەگەر بێت و مامۆستا بچێتە ژوورەوە یەک جۆر مامەڵە لەگەڵ ئەو هەموو ستایلە جیاوازەیا بکا بێگومان گرفتی لە بەڕێوەبردنی پۆلا بۆ دروست ئەبێ. باشە. بۆیە بە ناسینی خوێندکارەکان ئەتوانێ هاوسەنگی لە پۆلەکەیا ڕابگرێ. باشە. خۆی لە ئێستایا مامۆستا ژڤان یەکێک لەو بابەتانەی لە سیستێمی پەروەردە زۆر زۆر تیشک ئەخرێتە سەری سیستێمێکی نوێی پەروەردەیە کە ئەوترێت داهێنەرانەیە و ئیتر وەکو جاران مامۆستا سەنتەر نییە ئەگۆڕێت شێوازەکەی بۆی کە خوێندکاریش تێکەڵ بکرێت بە بابەتەکان. ئەمەی کە ئێستا باسەکرێت جەنابت لات وایە لای ئێمە پێویستی بە چ گۆڕانکاریەکە بۆی کە تا ڕادەیەک خۆمان لەگەڵ ئەم سیستەمە نوێیە بگونجێنین و هاوتەریب بین لەگەڵی؟ ڕاستە وەڵای ئەم سیستمە نوێیە بێگومان سیستمێکی جوانە هەردووکی ئەوەی کە پرۆسەی بنیادنانی توانای مامۆستایانە لەگەڵ ئەو پڕۆژەی کە ئێستا بۆ ڕاهێنەرایەتیکردنی مامۆستاکان دوو پڕۆژەی زۆر گرنگ و ستراتیژین بەڵام پێویستی بە ڕەخساندنی ژینگەی لەبارە مامۆستایەک کە دڵی لای بژێوی ژیانی بێ خەمی ئەوەی هەبێ کە موچەکەی کەی دێ کەی پێداویستیەکانی مناڵەکانی خۆی دابین بکا بێگومان ناتوانێ ئەو سیستمە نوێیە ئەو سیستمە کە پێویستی بە دەروونێکی ئارامە زۆر بە زەحمەت ئەتوانرێ جێبەجێ بکرێ و خاڵێکی تر کە ئەم دوو پڕۆژەیە سەرکەوتووە کە ئەو کارەکتەرانە کێن کە دێن ئەمانە لە قوتابخانەکانا جێبەجێ ئەکەن چونکە ئەگەر کەسی شارەزا و لێهاتوو نەبێ کەسێکی شیاو نەبێ ناتوانێ ئەو پەیامەی هەیەتی بیگەێنێ و گۆڕانکاری لە سیستمی پەروەردەی کوردستانا دروست بکا بۆیە ئەبێت یانی لە لەو کاتێک کە ئەم دوو پڕۆژەیە پێشنیار کراوە حسابێک بۆ بارودۆخی مامۆسایان کە وەکو تیۆری وەکو زاهیرەن دوو پڕۆژەی زۆر جوانن دوو پڕۆژەن کە ئاوەدانی ئەخاتە خوێندنگاکانەوە خوێندکار ئەکاتە سەنتەر بەڵام ئەوەی کە جێبەجێکەرە مامۆستایە ئەبێ ڕەچاوی حاڵ و بارودۆخی مامۆستایان کرابێ ئینجا ئەتوانین لەو دوو پڕۆژەی ئێمە سەرکەوتن بەدەست بێنین. مامۆستا ئەچیتە پۆلێکەوە مامۆستایەک ئەچێتە پۆلێکەوە چاوی هەموو خوێندکارەکان لەسەر ئەو مامۆستایەیە بوونی شێوەیەکی جوانی مامۆستاکە کە ئەچێتە پۆلەوە بوونی جلوبەرگێکی ڕێک و پێک قژێکی داهێنراو تا چەند گرنگە بۆ بەڕێوەبردنی ئەو پۆلە؟ ڕاستە یەکێک لەو ستایلانەی خوێندکار کە هەمانە ئەو خوێندکارانەن کە لە ڕێی چاوەکانیانەوە فێرەبن واتە بۆ وەرگرتنی زانیاری پشت بە چاویان ئەبەستن ئەم خوێندکارانە بە بەردەوامی چاویان لەسەر مامۆساکەیەتی چۆن قسە ئەکا شکڵ و شێوە و شیک پۆشیەکەی چۆنە چۆن جوڵە ئەکا لە کوێ ئەوەستێ ئەم بەلای ئەم خوێندکارانەوە گرنگە کەواتە ئەو قسەی کە بەڕێزت ئەیکەی شیک پۆشی و ڕێک پۆشی مامۆستا گرنگیەکی زۆر زۆری هەیە چونکە گەر وەک وتمان سی خوێنکارمان کردوتە نمونەی پۆلەکانمان سی خوێنکار یعنی 6 چاو 6 چاو بە بەردەوامی چۆن بڵێ چاودێری ئەم مامۆستایە ئەکا حالەتەکان جم و جۆڵەکانی بۆیە گرنگە مامۆستا ڕێکپۆش بێ تەبعەن دوو زاراوە هەیە لە بواری جلوبەرگی مامۆستا پێم خۆشە باسی کەم ئەویش ڕازاوەیی مامۆستا لەگەڵ شیک پۆشێکەکەی ئەم دوانە دوو شتی زۆر زۆر جیاوازن هەم لە ئەگەر بۆمان مامۆستایانی شیکەیتەوە. بەڵێ هەم لە مامۆستایانی پیاو هەم لە خانمانە مامۆستایەکی خام نابێت بە شێوەیەک ڕازاوە بێ کە خوێندکار تەنها سرنجی لای ئەوە بێ مامۆستایە چی پۆشیوە یان ڕۆژانە چۆن ستایلی جلەکانی ئەگۆڕێ چ مۆدێلێک ئەهێنێ ئەمە کاریگەری خراپی لەسەر دەروونی خوێندکار هەیە مامۆستا کوڕەکانیش بە هەمان شێ بۆ مامۆستای کوڕ ناکرێت بە تیشێرتێکی ئەها جۆرێکەوە خەریکی وانەوتنەوە بێ و بە جۆرێک لە جۆرەکان کاریگەری نەرێنی دروست بکە ئەبێ ئەم مامۆسایە ڕێکپۆش بێ باشە ئێمە هەندێک وانەمان هەیە لە دوای تەواوبوونی تەنانەت خوێندنیش خوێندکارەکە ئەڵێ مەسەلەن بۆ نموونە من لە بیرکارییە لۆگاریتم بۆ فێر بووم ئەم هەمووە من فێر بووم و ئەم هەمووەم لەبەر کرد هەر ئاخیر نەمزانی ئەمە سوودی بۆ من چییە ڕاستە. ئەمە بیرکاری فیزیا زۆرێک لەمانە هەر تەنیا لەبەرکردنە بەڵێ. بەڵام جارێکیان ڕستەیەک یەکێک لە مامۆستاکان باسی کرد ئەی بۆ نموونە مامۆستایەکی فیزیا ئەگەر ئەوەی کە بەڕاستی لە کتێبەکانا هەیە نەیە وەکو تاقیکردنەوە نیشانی خوێندکارەکەی لە پۆیان نەیە تاوانە لە وانەوتنەوەکەی فیزیایە بەڕاستی ئەوەی کە تۆ ئەوەی لە ناو زانستەکە ئەگوزەرێ بی بە کرداری فێری خوێندکاری بکەیت ئەمە تا چەند بەڕای جەنابت وا ئەکات حەز و خۆشەویستی لەو خوێندکارە بۆ ئەو وانەیە دروست بێت بە پێچەوانەی لەوانەیە ئەوەی کە بیر ئەکرێتەوە وشکە ئەو وانەیە. ڕاستە ئەوە گەورەترین گرفتی وانەوتنەوەی مامۆستاکانی ئێمەیە کە نەتوانراوە زانستەکە ڕەبت کرێ بە ژیانی واقعی خوێندکارەوە ئەمەش بووەتە هۆی بێزاری خوێندکارەکانمان بۆ من خۆم ئێستا وانەی زانست ئەڵێمەوە مامۆستای زانستم زۆر جار ئەو بابەتانەی کە باسیەکەم بۆ خوێندکارەکانم یان بە عملی بۆیان ئەنجامەدەم یان خۆیان بە عملی جێبەجێی ئەکەن. یا ئەوەتا بە جۆرێک لە جۆرەکان کەناڵێکە دۆزمەوە ڕێگایەکە دۆزمەوە بۆی ڕەبتی کەم بە ژیانی خوێندکارەکەوە. بۆ نمونە گەر نمونەیەکی بەسیت بێنمەوە بۆی ڕوون بێ لای مامۆستایان ئێمە باسی جۆرەکانی کێڵانمانە کرد باشە گرنگە ئەم خوێندکارە سبێ چێتەوە بۆ گوندەکەی خۆی یان باوکی خەریکی جوتیاری یان بە جۆرێک لە جۆرەکان لە ماڵە ڕووەکە باخچەیە بەخێوکردنی گوڵە چۆن مامەڵەی لەگەڵا بکە یعنی پێیان ماوتووە بۆ نمونە زۆر جار ئەو زەویانەی کە ئێمە ئەیکێڵین ساڵێک دەکرێتە گەنم ساڵێک بە وشکی جێ ئەهێڵرێ بەڵام لە وڵاتەکانە چی ئەکرێ بەرهەمێکی پێوە ئەکرێ بۆی ئەو ساڵە دەست بەتاڵ نەبن ساڵی دواتر بەرهەمی گەنمەکەشیان بە پیتر بێ ئاین بە خوێندکارەکان ئەڵێم ئێوە بۆ بە وشکی ئەو ساڵە ئەو زەویە جێ ئەهێڵن بیکەنە ئەم بەرهەمانەی کە لە کتێبەکەیا باسی کردووە یعنی ئەم منداڵە بڕاتەوە ماڵ ئەمە جێبەجێ بکە هەستەکە کە مەکتەب گرنگە هەستەکە کە زانیاریەکان گرنگە بەڵام گرفتەکە ئەوەیە ئێمە کەمترین search ەکەین، کەمترین گەڕانمان هەیە، کەمترین زانیاریمان هەیە لەسەر خودی پڕۆگرامەکەش. ئەگینا من تەسەور ناکەم کێشەیەکی زۆر لە پڕۆگراما هەبێ. ئەوەیە کە ئێمە لە پڕۆگرامەکە تێنەگەشتوین، ناتوانین چۆن ڕەبتی کەین بە ژیانی خوێندکارەکەوە. هەتا ڕاپرسییەک کراوە لە نێو کۆمەڵێک لە خوێندکاران وتویانە چی وا ئەکا کە تۆ مامۆستایەت خۆش بوێ؟ یەکێک لە هۆکارەکان ئەوەیە ئەڵێ مامۆستاکەم بە جوانی بابەتەکە ڕەبت کا بە ژیانی منەوە. و جۆن دیو یەکێکە لە فەیلەسوفەکان کە لە بواری پەروەردە ئیشەکە ئەڵێ پەروەردە ئامادەکردنی تاک نییە بۆ ژیان بەڵکو خودی ژیانە ئەبێت لەو ساتە وەختێک کە تەلەبەکە خەریکی دەرس خوێندنە هەست بکە کە ئەم بابەتە بۆ بڕاتەوە بۆ ماڵی سفادەی لێ نەک من شانزە ساڵ چاوەڕێکم بزانم لە داهاتووە ئەبم بە چی. بەڵێ مامۆستا دروستکردنی کەشێکی خۆشە ناو پۆلە بەتایبەت هەندێک لەوانە کە خوێندکارێک هەیە بڵێ ئەم وانەیە وشکە من حەز بەم وانەیە ناکەم و بی چل دەقە ئەوانەی پێ بڵیتەوە هەست بە بێزاری و بەتاقەتی بکات ئەگەر کەشێکی خۆشی بۆ دروستکەیت کەشی پۆلەکە بگۆڕیت ئەم کەشە چۆن دروست دەکرێت؟ ڕاستە ئێمە هەمیشە و قسەیە ئەکەین ئەڵێین ئەگەر هاتوو ژینگەی دەرەوە خۆشتر بوو لە ژینگەی قوتابخانەکان، منداڵ لە قوتابخانە ڕاکا. گرنگە ئەم مامۆستایە هەموو هەوڵێکی بۆ بێ کە ئەم قوتابخانەیە خۆشەویست کا، ئەم وانەیە خۆشەویست کا. ئەمەش بەوە ئەبێ بۆ نمونە مامۆستا چووە ژوورە سڵاوێک لە خوێندکارەکانی بکا، بەخێرهاتنیان بکاتەوە بۆ ناو پۆل، بەسەرهاتێکی کاریگەر، نوکتەیەکی سنووردار، باشە، هەواڵپرسینێکی جیاواز. یەکێک لەمانە بکا بۆ ئەوەی سەرەتایەکی باشی هەبێ، سەرەتایەکی ئەرێنی هەبێ بۆ سەرنجڕاکێشانی خوێندکارەکانی. و وەک وتمان یەکێکی تر لەو بابەتانەی کە دەرس خۆشەویستەکە، کەشێکی لەبار ئەڕەخسێنێ ئەوەیە کە خوێندکار وا لێ بکەین هەست بکا کە خوێندنەکەی گرنگە. ئەمانە دواتر مامەڵەی دروست، مامۆستا وەک مرۆڤێک سەیری ئەم خوێندکارانە بکات نەک وەک ڕۆبۆتێک. بەڕاستی قورسە چل خولەک لەسەر تەختە دابنیشی و گوێ لە مامۆستا بگری ئەگەر مامۆساکەشت مامۆسایەک بێت کە دەرسێکی وشکی هەبێت زۆر زۆر قورسە بەڕاستی. خوێندکار هەست بە بێزاریەکە بۆیە هەبوونی چالاکی لە ناو پۆلە زۆر گرنگە کە لای ئێمە کەمتر بایەخی پێدرێ جموجۆڵێکی وەرزشیە چیرۆکێکە بەشداریکردنی خوێندکارێکە بۆی شتێک بگێڕێتەوە ئەمانە وا ئەکا کەشێکی خۆش دروست بێ بڕوا بکە مامۆستا مامۆستای نمونەیشمان هەیە با ئێمە هەر بە نەرێنی قسە نەکەین مامۆستای وامان هەیە مامۆستای بیرکاریە خوێندکارەکەی قسەی بۆ من کردوێتی وەڵای حەزەکەم چوومە مەکتەب هەر پێنج دەرسەکەمان بیرکاری بێ بەو شتێ کە ئێمە لێی تێگەشتوین ئەڵێ وەڵای حەز ناکەم بێم مامۆستای واشمان هەیە کاتێک کە لە مامۆستایش پرسی چیت کردو بۆی ئەم تەلەبانە بەو شێوانەکەتیان خۆشەوێ شتی قورس ناڵێ شتی ینی گران ناڵێ وڵا هەر قسەی خۆشیان بۆکەم و ڕێزیان ئەگرم و ها چەند شتێکی کەم ئەتوانی دڵی خوێندکارەکان ڕات لە چل دقەکەیە پشوویەکی کورتیان بەیت پشوویەکی کورتە بەڵێ جوڵەیەکی وەرشیە چالاکیەکە یاریەکە دنیایەک ڤیدیۆ و چالاکی لە یوتوبا هەیە ئەتوانی بەکاری بێنی بۆ خوێندکارەکان کاتە ئەرکی مامۆستایەتی تێکەڵ بە هونەرە. بەڵێ. تۆ ئەتوانی لە هەموو بوارەکانا ئەگەر وانەوتنەوە هونەرە هونەری تیا نەبێ زۆر بێزارکەرە. باشە جا ئێستا مامۆستا شڤان ئێمە بەڵێ. لەنێو کەسانە کە ئەم ساڵە چنە بەر خوێندن پۆلی یەکیەکانیشمان هەیە بەڵێ. ئەمانە تۆ چۆن بکەیت ئەوەی کە تاکو ئێستا ڕۆشتووە بیرکردنەوەیەکی بۆ دروست بووە لانێ ڕوانەوەی زۆر ئاسان نەبێ بەڵام ئەوەی کە تازە دێت گرنگە ئێمە هەر نەبێ نەبێ بیرکردنەوەکانی ئەم لەبارەی خوێندنەوە بگۆڕین و ئەرێنیتری بکەین. بۆ ئەم پۆلییەکانە چی بکرێت هەم لەلایەن کەرتی پەروەردەوە هەم لە ماڵیشەوە؟ پێش ئەوەی باسی ئەوە بکەین چیان بۆ بکرێت، دوو تێڕوانین لە مێشکی ئەم منداڵانەیا هەیە. یەکێکیان مەکتەب وەکو شوێنێکی زۆر ناخۆش و ئیزعاج ئەبینێ، یەکێکیشیان زۆر بە پەرۆشە داخلی ئەم ژینگەیە بێ. ئەوەی کە ترساوە و هەست ئەکا شوێنێکی ناخۆشە، بێگومان ڕووداوەکانی قوتابخانەی بۆ گێڕدراوەتەوە. ئەوەش کە جۆش و خرۆشی هەیە، ڕەنگە کۆمەڵە خوێندکارێک، کۆمەڵە خوشک و برایەکی هەبێ کە تێڕوانینێکی ئەرێنیان بۆ مەکتەب هەیە، بۆیە ئەم جۆش و خرۆشییە. ئەوەی کە گرنگە بۆ مامۆستایان، یەکەم گومانی مناڵانی جۆری یەکەم بڕەوێننەوە بەوەی کە مەکتەب بەو شێوەیە نییە. دووەم ئەو جۆش و خرۆشەی کە کۆمەڵەی دووەم هەیانە، مامۆستایان بتوانن بەردەوامی پێ بدەن. بۆ نموونە ئەم خوێندکارە ئێستا یانی من دوێنێ لەناو بازاڕ بووم باشە جۆش و خرۆش و گەرمییەکی زۆر هەیە بۆ دەفتەر کڕین بۆ پێداویستیەکان بۆ جانتا کڕین بۆ جل کڕین ئەم منداڵە هەتا ئەو ڕۆژەی ئەچێتە قوتابخانە ئەم شتانەی لە دەوربەری خۆیەتی ئەیهێنێ ئەیبا پیشانی خەڵکی ئەدا بەڵام کە یەکەم ڕۆژ ئەچێتە مەکتەب ستافێکی سەرقاڵ ستافێک کە جار ئەڵێ با کتێبی پۆل شەشەکان بین اینجا ئەچینە سەر پۆلەکان ئەڵێ ئەوە نەبوو کە خۆم بۆ ئامادە کردم. ئەوە نەبوو ڕەنگە هەر بیان نێرنەوە یعنی مناڵ هەیە من چیرۆکەکەیم بیستووە ئاوا ئامادەکاری کردووە کە چوێ بۆ هەفتەیەکی تر وەرنەوە ئەم دڵشکاندنە بۆ بۆ مامۆ بۆیە گرنگە مامۆسایان پێشوەختە کتێبەکانیان ئامادە بکەن قوتابخانە و پۆلەکان ئامادە بکەن ئەگەر بۆیاخێکی سادەی ویست بۆیاخ بکرێ کۆمەڵێک میزڵدان و کۆمەڵێک شت بۆ پێشوازیان ئامادە بکرێ مامۆسایان بەخێرهاتنیان بکەن بە ڕوویەکی خۆشەوە پارچەیەکی شیرینی ڕەنگە هیچی تێ نەچێ بۆیان ئامادە بکەن بەو شێوە من پێم وایە قوتابخانەیان لا خۆشەویست دەکرێت بەڵام بەخوا ئەوە پێویستی بە جوهدە پێویستی بە بیرکردنەوەیەکی ئەرێنی هەیە سەبارەت بە پرۆسەی پەروەردە و فێرکردن. بەڵێ مامۆستا لە کۆتاییا وەکو ڕاهێنەرێک پەیامت چیە بۆ مامۆستایان کە وەک ئەزانین کردنەوەی ناوەندەکانی خوێندن هەفتەیەکی ماوە؟ ڕاستە وەڵای پەیامم ئەوەیە بارودۆخ هەرچۆنێک بێ بەردەوام بن چونکە پەروەردە ناکرێت دەستی لێ هەڵبگیرێ من ئێستا گریمانەی ئەوە بۆ مامۆستاکان ئەکەم ئەگەر بێت قوتابخانەکان دابخەین بە تەواوەتی ئەم هەموو منداڵە ڕوو لە کوێ بکەن و دەبنە گەورەترین کێشە بۆ ئەم وڵاتە و ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی دنیایەک ڕەفتاری نەخوازراو لەم لاولولاوە فێر بن بەڵام لە قوتابخانەکە ئەگەری ئەوەی هەیە کە مامۆستا ڕێنماییکیان پێبدا جێبەجێ کەین و تاکێکی تەندروست دروست بێ بۆیە هیچ حەلێک لە بەردەم مامۆستایانە نییە ئیلا بەردەوام بوون لە پرۆسەکە و ئەگەر بڵێن مافی خۆمانە کە بەرگری بکەین و بژێوی ژیانمان بەدەست بێنەوە ئەبێ خەڵک ئەم بەرگری لە مامۆستا بکە چونکە دواجار ئەو منداڵی خەڵکە لەژێر دەستی ئینەکەم یامی ناڵێم هەموو چین و توێژەکان ناڕەزایەتی دەرببڕن بایکۆتە ناوی هەر شتێکە بیکەن نابێ مامۆستا بیکە ئەبێ خەڵکی دیکە پشتگیری لە مامۆستایان بکەن بۆی مافەکانیان بەرز نەک مامۆستایان خۆیان خەریکی ئەوە بن چونکە پەروەردە ئەوەندە حەساسە مامۆستا بێ هەموو تەرکیزی لەسەر پەروەردە و فێرکردنەکە بێ نەکەوەی لەلایەک بەدوای بژێویا بگەڕێ لەلایەک خەمیەوە بێ کەی مووچەکەی دێ ئەمانە بەڕاستی ئاستەنگە بەڵام دڵنیام ئیشاڵا مامۆستاکانی ئێمە هەست بە بەرپرسیارێتیەکەن و دڵسۆزن و پشت بەخوای گەورە بارودۆخەکەشیان بۆ باشە بێ و کارئاسانیان بۆ ئەکرێ. بەڵێ سوپاس بۆ بەشداربوونت. بۆ مامۆستایان سوپاس بۆ ئێوەش. خۆشحاڵ بووین مامۆستا سوپاس سوپاس بۆ بۆ بەشداربوونت.